کارمەندانی تەندروستی دەرمانی تایبەتیان بەو گەڕەکە داڕشتووە کە ڤایرۆسەکەی تێدا بڵاوبۆتەوە و هەروەها هۆشیارییان داوەتە دانیشتوانەکەی ڕێوشوێنی تایبەت بۆ خۆپاراستن بگرنەبەر. گرنگترین شت لێرەدا ئاوی زەلکاوەکانە نەیهێڵین، نابێت ئاوی زەلکاوەکان بمێنن، نا بۆ ئاوی زەلکاوەکان. فەرمانڕەوا سکات لە ڕۆژی دووشەممەدا گوتی تێکڕای حاڵەتەکان تەنها دوانیان نەبێت لە ناوچەی ونوودن لە سەروو ناوجەرگەی مەیامییەوە. ولایەتەکە داوای لە حکومەتی فیدراڵ کردووە یارمەتییان بدات لە ڕاگرتنی تەشەنەکردنی ڤایرۆسەکە. لەمڕۆدا داوامان لە تیمی بەهاناچوونی CDC کردووە بە هەوڵ و کۆششەکانیان یارمەتیمان بدەن بە تاقیگەی خوێن و لەناوبردنی مێشوولەکە. CDC و یا سەنتەرەکانی کۆنترۆڵکردنی نەخۆشی داوایان لەو خانمانە کردووە کە سەردانی گەڕەکی ونوودیان کردووە لە هەفتەکانی ئەم دواییەدا خۆیان لە دووگیانی بپارێزن تا هیچ نەبێت بۆ هەشت هەفتەی تر، هەروەها ژنانی دووگیان خۆیان لە چوونە ئەو ناوچەیە بپارێزن. کەردستان هەروەها داوان لە ژنانی دووگیان کردووە کە سەردانی تاقیگەی خوێن بدەن تا دڵنیا بن لە تووشنەبوون بە ڤایرۆسەکە. جێی باسە ولایەتی فلۆریدا یەکێکە لەو شوێنە هەرە سەرنجڕاکێشەکان بۆ گەشتیاران لە ئەمریکا و ڕەنگە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە زیانێکی زۆریش بە ئابووری ولایەتەکە بگەیەنێت. سیناتۆری فلۆریدا مارکۆ ڕۆبیۆ هۆشیاری داوە. ڤایرۆسی زیکا نەک بە تەنها کێشەیەکی گشتی تەندروستییە لە فلۆریدا، بەڵکو هەروەها کێشەیەکی ئابوورییە. گەشتیاری یەکێکە لە فاکتەرە سەرەکییەکانی کەرتی پیشەسازیمان. ئیتر بەوەی خەڵک لێرەوە ڕەت بن بۆ سەردانی کەناری دەریا و یاخود بە گەشتییەکانەوە لێرەوە بەڕێ بکەون یان بچنە ناوەڕاستی فلۆریدا بۆ سەردانی شوێنەکانی وەکو واڵت دیزنی. لەگەڵ ئەوەشدا کاربەدەستان هەوڵیانداوە دانیشتوانی فلۆریدا دڵنیا بکەنەوە و دەڵێن هیچ هۆیەک نییە بۆ دڵەڕاوکێ و ترس لەم ڤایرۆسە و کاربەدەستان هەموو هەوڵیانداوە بۆ ڕاگرتنی تەشەنەکردنی زیکا. هەرچەندێ کە ڤایرۆسەکە دەبێتە هۆکاری تالێهاتن، لەشخورانن، ئازاری ماسولکەکان، سەرئێشە، چاو سووربوونەوە، بەڵام زۆر جار تووشبووانی ڤایرۆسەکە ئەوەندە نەخۆش ناکەون کە ناچار ڕووبکەنە نەخۆشخانە. زیاتر ئاڵۆزەکانی ڤایرۆسەکە زیان بە ژنانی دووگیان دەگەیەنێت و کە دەبێتە هۆی شێواندنی و بچووکبوونەوەی کەلەسەری کۆرپەکەی. جێی باسە ڤایرۆسەکە لە ناوەڕستی مانگی شەشەوە دەستی بە بڵاوبوونەوە کردووە بەو گەڕەکەدا لە رێی مێشوولەکانی گە ڤایرۆسەکە هەڵدەگرن لەو کەسانەی تووشبووانی نەخۆشەکەن و لە دەرەوەی وڵاتەکەوە هاتوون. شایەن پاشا، دەنگی ئەمەریکا.